باشی کاکە باشم، سپاس دەکەم سپاس. خاتون گیان باشی سپاس دەکەم. سپاس دەکەم ناوی بەڕێزە ئیلهام. ئیلهام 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 بەخشە ئەی تۆ کاردۆ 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 کاک بەڵێ. کاردۆ تازە زەواجتان کردووە؟ بەڵێ. دەی باشە ئیشەڵا بەختەوەرە بن دڵخۆشە بن چۆنە هاتوون بۆ فامیلی مۆڵ؟ بۆ سینەما بۆ سینەما و بۆ پیاسە و شت کڕین و کۆتایی ساڵە داشکانن کراوە حەزتان لە جل کڕین هەیە؟ جلوبەرگ دەکڕین زۆر جار بەڵام بە بۆنەی ئەوەی کە ئەوڕۆ حەزم دەکرد پیاسەش پێکەوە بکەین شتێکی جوانی بۆ بکڕم. ئەی دەست خۆش بێ ئیشەڵا هەموو کاتێک ئاوا بەختەوەر ئەبن زۆرم پێخۆشە کە دوو هاوسەر ببینم بەیەکەوە ئاوها دڵی یەکتریان لا گرنگ بێت و دیاری بۆ یەکتر بکڕن و بیهێنێ بۆ پیاسەکردن و بۆ شت کڕین و وایە ڕاستەکەن نەسیحەتان چیە بۆ گەنجەکانمان؟ وەڵا هیوادارم ئەو کەسێک کە ینی ژنی نەهێناوە ژن بێنێ ئەوەی هێناوێتی ئاگای لێ بێ و وەکو ڕۆحی خۆی خۆشی بێ ئێمەش بەو هیوایان ڕێزی بگرێ دڵی ڕابگرێ وایە؟ بەڵێ ڕێزی بگرێ و دڵی ڕابگرێ و قەت دڵی نەشێنێ لە ژیان. دەست خۆش بێ تەواوە ڕاستە ئەی تۆ نەسیحەتت چییە بۆ گەنجەکانمان؟ هیوادارم ئەوەی زەواجی نەکردووە زەواج بکا و ژیانێکی خۆش بەیەکەوە بژین. ئیشەڵا بەو هیواین ئێمەش ئیشەڵا. پرسیارێکتان لێ دەکەم وەڵامەکەتان زانی دەبنە خاوەن خەڵات باشە؟ پێتان خۆشە؟ زۆر چاکە باشە پرسیارەکەمان ناوی کەسایەتیەک یان شاعیرێکی شاری کۆیەمان پێ بڵێن ناوی شاعیرێکی شاری کۆیەمان پێ بڵێن ئاسانکاریتان بۆکەم باشە حاجی قادری کۆیی حەپسەخانی نەقیب هەژار موکریانی حاجی قادری کۆیی دەستان خۆش بێ وەڵامەکەتان ڕاستە بوونە خاوەن خەڵات خەڵاتێکم پێبن ئەوە خەڵاتی براندی ئێڤرۆشەیە بۆ بەڕێزتان بابەتی جوانکاری پێست و کرێماتە ئیشەڵا سوودی لێبینن زۆر خۆشحاڵ بووم شتێکی خۆشم بۆ باس ناکەن چ باسکەین لەو ئەوەی لە کامەی لەو زروفە عیب چییە؟ زروفە عیبی نیە ماشەڵا تا هاتووی وە پیاسە و ئەو کچە جوانە بۆ بە خێزانت و شەڵا بەختەوەرە بن و خێزانێکی جوانن بەیەکەوە شتێک خۆشم بۆ باسکە لە کاتی پرۆسەی هاوسەرگیریەکەتان ڕۆژی مارەکردنەوەە شتێکی خۆش ڕووی ناوە؟ بەرەوەڵات نۆ ڕووی نەدا دەبۆم باسکە دەی لە عەجەلەیەش شتم زۆر لەبیر کردی میسالەن چووم بە دوایەوە ساعت شەش سبەینێ چووم هەتا مەغریبێت داک بابی دەیگو ئەرێ کاکە کەی نەدەیهینەوە نۆ ناهینەوە لەرە دەرکراین یعنی دەستگیران بوون ئەو کاتی دەرکران بەیانی سەعات شەش چووە بە شوێنیا زۆر زۆر حەزە کردووە بیبینی دیارە یعنی کچم نهاتبایەوە وتی هەر نەهاتبایەوە باشتر بوو هەر لە خۆشیا بن ئیشەڵا هەموو کاتێ بەختەوەر بن زۆر خۆشحاڵ بووم کاتێکی خۆش و خواتان لەگەڵ زۆر سوپاس خواتان لەگەڵ.